دیاردەی خۆکوشتنی ژنان هەر لە کۆمەڵگەی کوردییە نە لە هەموو جیهانا ئەم دیاردەیە بەربڵاوە بەڵام لە کلتورێکەوە بۆ کەلتورێکی تر جیاوازە لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر هۆکارەکانی ئەگۆڕێت ڕاستیان باسی کۆمەڵگەی خۆمان بکەین لە کۆمەڵگەی کوردەواری ڕۆژێک کە هەڵدەستین لەوانەیە گوێمان لە هەواڵێکی ئاوا بوێت کە بەڕاستی بەداخەوە کە ئەم هەواڵەش خەڵک ڕاناچەڵەکێنێت وەکو هەڵبژاردنی سەرۆک کۆمار وەکو دواکەوتنی مووچە وەکو هەر هەواڵێکی تر ئەمە خەڵکی ڕاناچڵەکێنێت بۆچی چونکە هەمیشە کوشتنی ژنان هۆکارەکەی گەڕێنەوە بۆ یەک شت کە ئەویش هۆکاری شەرەف و ناموسە کە بە هەمیشە بەداخەوە خێزانەکانیشیان پەردەپۆشی ئەم حاڵەتە ئەکەن پەردەپۆشی کوشتنی ژنەکەکەن بە ناوی بە ناوی شەرەف و ناموسەوە. هۆکارەکان زۆرن هۆکارەکان توندتیژی زۆر زۆرە هۆکارەکان ئەوەیە کە هەمیشە پیاوان وا ئەبینن کە ژنەکان موڵکی خۆیانە تەنانەت ژنان ناتوانن بڕیار لەسەر شتێک بدەن کە تایبەتە بە ژنیانی خۆیانەوە هەمیشە هزرەکانیان قەتیس لە هۆکارەکانە جگە لە هۆکاری کلتوریمان هەیە هۆکاری کۆمەڵایەتیمان هەیە هۆکاری ئاینیمان هەیە کە ئێستا بەداخەوە مامۆستایانی ئاینی زۆر هاوکار نین لەو بابەتەیا زۆربەی بابەتەکانیان بەرەو توندوتیژی ئەڕوا لە جیاتی ئەوەی چارەسەری کێشەکان بە شێوەیەکی جوان بخەنە ڕوو. چارەسەر بەتایبەتی لایەنی تاک تاک هۆشیار بکەین ئێمە چ لە ڕێگەی بەتایبەتی پیاوان ئێمە ئێستا وەکو چالاکوان چەندین پرۆژەمان هەیە کە پیاوان لە پیاوانەوە دەست پێکەین ئەمجار نەک لە ژنانەوە ئەبێ پیاوان یەکەم جار هۆشیار بکەینەوە کە ئەوەی کە ژنە کە ژنەکانیان موڵکی ئەوان نین کە ژنەکان خۆشەویستی و موڵکایەتی جیاوازیەکی زۆری هەیە ئەبێ پیاوی کورد بەتایبەتی لەوە تێبگات کە موڵکایەتی و خۆشەویستی جیاوازی هەیە. حاڵەتەکانی توندوتیژی خێزانی، مەبەستم لە چوارچێوەی خێزانەکانە، وەکو تۆمارکردنی سکاڵا لە چاو ساڵی پارا کەمی کردووە، بەڵام بە داخەوە حاڵەتە قورسەکانی وەکو تاوانە قورسەکان وەکو خۆکوشتن و خۆسووتان زیادیان کردووە بەراورد بە ساڵی پار، لە ئەمساڵا پێنج حاڵەتی خۆکوشتنمان هەبووە و چوار حاڵەتی خۆسووتانمان هەبووە و حاڵەتێکی سووتانمان هەبووە و حاڵەتی تاوانە سێکسیەکان دوو حاڵەتمان هەبووە. لە ئەمساڵا خۆشبەختانە هیچ حاڵەتێک نەبووە بەوەی کە بکوژرێ، مەبەستم تاوانی کوشتنە، هیچ حاڵەتێک شوکر بۆ خوا تۆمار نەکراوە. حاڵەتەکان، حاڵەتەکانی تۆمارکردنی سکاڵا جۆراوجۆرن، بەڵام حاڵەتی لێدان و هەڕەشەکردن لە چوارچێوەی خێزانەکانا زۆرینەی ساڵەکان ترۆپکی ئامارەکانە و ڕێژەیەکی بەرز تۆمارەکە هەموو ساڵێک. هۆکارەکان ناتوانی بە دیاریکراوی تەنها هۆکارێک ئاماژە پێ بدەی، بەڵام لە ئێستادا ئەوەندەی تێبینیمان کردووە خراپ بەکارهێنانی ئامێری پەیوەندی ڕۆڵێکی زۆر نێگەتیفی هەیە لە بەرزبوونەوەی حاڵەتەکانی توندوتیژی، ئەگەر هۆکاری ڕاستەوخۆش نەبێ هۆکاری ناڕاستەوخۆی بەرزبوونەوەی ئامارەکان و حاڵەتە حاڵەتی تاوانە قورسەکانە.